سلاڤ گەلی بینەران ئەز سیروان قوچۆمە لەگەل هەڤکارا خوە هێرۆ زەنگەنە جارەکە دن تێن پێش وە داکۆ خەلەکەکە نوو یا بەرنامەیا یۆرۆ 2024 ژ وەڕە پێشکێش بکن. لای منیشەوە سڵاوێکی گەرمتان لێبێت پاش یاریەکانی ئەمڕۆ قۆناغی گروپەکان کۆتایی پێدێت و دەچینە قۆناغی داهاتووی جامی ئەوروپا یان یۆرۆ 2024 لەم بەرنامەیەدا چاوێک بە ڕووداوە گرنگەکانی هەفتەی داهاتوودا دەخشێنین و پێشبینیەکان بۆ یاریەکانی داهاتووش دەخەینە ڕوو. هاندەرێن ئینگێلترا لە لۆندۆنێ نە کێفخۆش بوون پشتی کۆ لیستکا تیما وان سفر بە سفر لە گەل سلۆڤینیا di çarçoveya grûpa C ya Euro 2024 de bi dawî bû. Qêrîna xelkê li cihekî temaşekirina lîstikê li Wembley bû bilind bû dema ku yarîzan Bukayo Sako top di xuleka nozdan de xist golê lê ew pîrozbahî demûdest bû xemgînî dema ku ew gol wekû offside hate hejmartin. Piraniya kesên ku li Londonê li wê lîstikê temaşe dikirin nerazîbûna xwe ji performansa tîma niştîmanî derbirîn kir. Li dema ku fîkandina dawî ya lîstikê kêfxweşî li nav handerên Slovenya derxist bi taybet ku ev cara yekê ye di dîrokê de ku tîma wan diçe qonaxa şazdan gelek handerên Îngiltere li vir li Londonê bi xemgînî derketin û nerazîbûna xwe nîşan da. Îngiltere berê derbasî qonaxa şazdan bûbû tevî asteke nebilind. Ew bi vê yeksanê li gel Slovenya di serê grûpa C de ye bi pênc xalan hat. Rahênerê tîmê Gareth Southgate heta niha rastî rexneyên giran ji aliyê hander û şirovekaran ve tê. بەڵێ سیروان ئەو تیمانە ڕاهاتوونە هاندەرەکانیشیان کە هەمیشە ببەنەوە کاتێک کە یانی تەنانەت یەکسانیش بن لە یاریەکی لەو جۆرەیە زۆر بێ هیوا ئەبن لێ هاندەرەکانیان. ez dibêjim yanî ez gaznajî ji handeran nakim hêro ji ber ku bi rastî Îngiltere heta niha tişta ku yek ji wan tîmên ku me behsa wê kir kandîdên serekî ye her sal çi cara ku pêşbirkek çêdibe Îngiltere yek ji tîmên serekî ne lê îsal performansa wan heta ne ew heta wê radeyê bû. Ez ne tenê behsa vê yariyê dikim li gel Slovenya lê li gel Danîmark û her wiha di yariya yekê dijî. Ji ber wilo yanî hinek kes dibêjin belkî mafê handerayê ka di qonaxa bê de wê Îngiltere çi bike galo gelo dikare li hember tîmên din xwe bigire yan na. بەڵام جاری وا هەیە کاتێک کە یاریزانێکیش لە تیمێک دوورەخرێتەوە هاندەران بە تەواوەتی چۆنەڵی کاردانەوەیەکی زۆریان هەیە. هاندەرانی ئەلبانیا بۆچوونی جیاوازیان هەبوو پاش ئەوەی میریلاند داکۆی یاریزانی هەڵبژاردەی تیمەکە بۆ دوو یاری دوورخرایەوە. یوفا سزای ئەو یاریزانەی هێڵی هێرشبردنی تیمی ئەلبانیای دا بەهۆی دریشمی نەتەوەپەرستانەوە پاش یاریەکەی 19 ی شەش لەگەڵ کڕواتیا کە دوو گۆڵ بەرامبەر بە دوو گۆڵ یەکسان بوون. لە ئەنجامدا داکو نەیتوانی لە یاریەکەی ئەلبانیا و ئیسپانیادا بەشداری بکات و لە ئەنجامدا ئیسپانا بە یەک گۆڵ توانی لە ئەلبانیا بباتەوە، هەرچەندە داکو پاشان داوای لێبوردنی کردبوو، بەڵام یوفا رایگەیاند کردارەکەی سەرپێچیکردن بووە لە رێساکانی تۆپی پێ و زیانی بە ناوبانگی گەیاندووە. فیدراسیۆنی تۆپی پێی ئەلبانیا رۆژی یەکشەمە بەیاننامەیەکی دەرکرد و داوای لە هاندەرانی ئەلبانیا کرد کە دان بە خۆیاندا بگرن و زیاتر بەرپرسیارانەتر رەفتار بکەن تا دووربن لە هەموو جۆرە گێرەشێوێنییەک. ئەلبانیا لە گروپی بی بوو و سەرنەکەوت بۆ قۆناغی داهاتوو. هێرۆ یانی ئەم تەڤ دزانن هەگەر یوفا بێ فیفا بێ چ فێدراسیۆنان جیهانی بن دبێژن سیاسەت و وەرزش چێ نابێ تێکەل نابێ ببن نابێ لێ ئەم تێکەڵ تەڤ بکرێت. دزانن کو هەرگاڤ سیاسەت و بەڵێ. ببورە و وەرزش تێکەڵن تێکەڵ ئەڤ ئەکرێن یەک و ژوانن. ئەو یاریزانەش بە خۆی لە دایکبووی کۆسۆڤۆ بووە بەلێ. و پێشتریش یاری بۆ تیمی کۆسۆڤۆ کردووە لە ساڵی 2003 وە بەشداری لە تیمی نیشتیمانی ئەلبانیا کردووە. بەلێ ئەم تەڤ ژی دزانن کو ئەو ئەو هەرێمانە بە تایبەت ئەڤ کۆمارێن بەرێ یێ کۆمارا بەرێ یا یۆگۆسلافیا گەلەک یۆگۆسلافیا پرسگرێکێن بەڵێ. وانی نژادی و ئۆلی di navbera van netewan hene eger çi Kroat bin çi Sirb bin çi jî Alban bin evaya pirsgirêkeke wek ku pirsgirêke ku niha li Rojhilata Navîn dibin li بەڵێ. wê dekê jî hîn berdewam in tevî ku Yugoslavya hatiye roxandin. Em hêro berê xwe bidin Almanya li wir Frankfurt bûye yan ku wekû navenda darayî ya welê tê zanîn li dema van lîstikên Kupaya Ewropayê de êdî ew bajar bûye cihekî girîng ji bo futbolê ku hesker ji seranserî cîhanê tên da ku ji nêzîk ve li lîstikên Euro 2024 temaşe bikin. Ji destpêka pêşbaziyên Euro 2024 ve bajar bûye metropoleke navneteweyî ya giştî. ku bi saya van lîstikên futbolê xwaringeh, meyxane û otêlên navenda Frankfurt her gav tije geştyar in. Li gor dane û texmînên karbidestên bajêr, tê çaverêkirin ku heta dawiya Kopaya Ewropayê dora yek milyon kes serdana Frankfurtê bikin. Kesên bêyî bilêtên derbasbûna stadyuma bajêr dikarin li meydana Frankfurt ya handeran ku li qiraxa çemê Main e li lîstikan temaşe bikin. Dora 30,000 hander li wir li ser ekranên mezin li maçên Euro 2024 temaşe dikin. Hêro tiştekî xweş bi rastî ku piraniya kesên diçin Ewropa yan li vê haletê di Elmanya ji bo li van beşdarî van çalakiyan bibin, piraniya wan em tev dizanin ku naçin nav stadyumê ji ber ku stadyum 40,000 50,000 jê pê ve tu nikare. Çalakiyên xweş, çalakiyên civakî yên xweş ji derveyî stadyumê dibe wek ev cihê ku li Frankfurt hatin damezrandin û li seranserî bajarên seranserî Ewropa. Belê. Sîrwan ba bigerênەوە سەر قۆناغی گروپەکان کە بە شێوەیەک بوو پێشبینیەکانی کە کردمان بە شێوەیەک کۆتایی پێهاتووە هەتا ئیستا هەندێک لە گروپەکان کە دەرکەوتووە دوو تیمی سەرەکی گروپەکە ئاماژەی پێکین لە بەروی ئەوکانی تر نەکا دڵنیا نەبین گۆڕانکاریەک پێ بدا گۆڕانکاری ئەنجام بدا بۆ نمونە ئێمە باسی گروپی A مان کرد کە گروپی A لە ئەڵمانیا سویسرا هەنگاریا و سکاتلند پێکهاتبوو ئێستا دەزانین یەکەم و دووهەمی گروپەکە ئەڵمانیا و سویسرا دەرچوون. مسۆگەر و کردن وانە. پێشتریش ئاماژەمان پێکردبوو کە ئەمانە بەهێزن و بەلێ. دەرەچن. و لە گروپی بی کە ئاماژەمان پێکرد یەکێک بوو لە گروپە سەرنجڕاکێشەکان گروپی بی کە بریتی بوو لە ئیسپانیا، ئیتاڵیا، کرواتیا و ئەلبانیا. ئەم گروپە تیمێ مە هەردوو بسەرکەتن چۆ هەردوو تیمەکانمان هەردووکی سەرکەوتن تەڤی گۆ بەڵام ئیتاڵیا تیمی من بە یەکەم سەرکەوت یعنی تیمی ئەمێ بێتر ئیسپانیا لەگەل مێوانی خۆ کاک دانا کەریم ژی بێتر بەحساویەکەی بکن لێ بڕاستی ئیسپانیا یەک ji تیمên herî balkêş û hetan ha ku performansa wan wek xwe ma di her sî yariyên grûpê de wek xwe man em ê bêtir ser biaxivin. Grûpa sê hêro گروپی سێم یا گروپی سی ئینگلتەرا دانیمارک و سلۆڤینیا و سربیا بوو کە ئینگلتەرا و دانیمارک مسۆگەریان کردووە ئێمە ئاماژەشمان پێکرد و گروپی دیش لە نەمسا فەڕەنسا هۆڵندا و پۆڵندا پێکهاتبوو ئەمەش یەکێک بوو لە گروپە زۆر با بڵێین مەترسیدارەکان هێرۆ تشتا باڵکێش دەبێ گروپێ حیان ها هەر سێ بسێ خاڵان هەر چهار تیم بسێ خاڵان بە سێ خاڵ یعنی ئەگەر هەیە و یەک ژوان یعنی حتا ئیرۆژی هێڤیا هەر چهار تیمان هەیە سیروان ئەوە باسی گروپی ئیەکەی جەنابت ببورە باسی گروپی ئیەکەی بەڵێ بەڵێ گروپی نا نا تۆ چی زۆر پەلەتە زۆر پەلەتە سیروان گروپی دی باسمان لە گروپی دی نەمسا و فەڕەنسا سەرکەوتونە ئێستا ئەچینە لای میوانی بەرنامەکەمان کاک دانامان لەگەڵایە کاک دانا حەمەکەریم نێوبژیوانی نیشتیمانی لە بەلجیکا کە نزیکیشە لە ئەڵمانیاوە شوێنی گەرموگوڕی یاریەکان کاک دانا جارێکی تر سوپاس دەکەین کە لە بەرنامەکەدا لەگەڵمانای ئێمە ئاماژەمان بە چوار گروپەکە کرد کە هەتا ئێستا چۆن ئەڵێی ساغ بوونەتەوە بەڵام دوو گروپی کە ئەمڕۆ یاریەکان ئەکرێ لە نێوانیان گروپی ئی و گروپی ئێف کە هێشتا دیار نییە بەڕاستی کێن ئەوانەی کە سەرەکەون بە تایبەتی گروپی ئی یەکێکە لە گروپە چۆنەڵی هەمویان خاڵەکانیان یەکسانە پێت وایە کامیان سەرەکەون پێشبینیەکانت بۆ ئەم یاریە چییە بۆ ئەم یاریانەی ئەمڕۆ؟ زۆر سپاس سەرەتا ڕێزم بۆ بەڕێزت و بۆ کاک سیروان و هەروە بۆ بینەر و بیسەرەکانی بەرنامەکە. لە ڕاستیا گروپی ئی هەروەکو بەڕێزیشتان ئیشارەتان پێیا لەگەر کاک سیروان ئەو گروپەیە کە بەلجیکا دوای ئەوەی کە یاری یەکەمی دۆڕان خۆی خستۆتە جێژاوێکەوە ئەو جێژاوەش ئەوەیە هەر چوار تیپەکە چانسیان وەکو یەکە بۆ سەرکەوتن هەروەکو ئێوەش ئیشارەتان پێیا بەڵام بەڵام ئەگەر بەپێی ئاست بڵێیت بەپێی ئاست و لەسەر وەرەقە بەلجیکا بێ ئەمڕۆ یاریەکەی بەرێتەوە لەگەڵ ئۆکرانیا هەرچەنە ئۆکراین تۆزێک ئەوانیش ینی ئەیانەوێ بگەڕێنەوە بۆ وەکو خۆیانیان و دیاریزانەکان ئەمڕۆ چەند چاوپێکەوتنێکم بینی کاڵێمە لەم کاتی حربیان پێمان خۆشە کە تۆزێک شعبەکەمان دڵخۆش بکەین بە سەرکەوتنمان بۆ قۆناغی داهاتوو بەڵام ئەوەی کە زۆر نزیکە بە بۆچوونی من بەلجیکا و ڕۆمانیا ڕۆمانیا طبعا چانسی لە بەلجیکاش زیاترە بە بۆنەی ئەوەی کە لەگەڵ سلۆفاکیا یاریەکە بەڵام تیپەکان هەروەکو ئێوە بەڕێزتان ئیشارەتان پێیا یاریەکان قورسن بەڵام باوەڕم لەوەیە هەیە کە بەلجیکا بیباتەوە و ڕۆمانیاش بە یەکسان بوون لەگەڵ. سۆفاکیا و یاخود ینی ئەو دوو تیپم لە لە ئۆکراین و سۆفاکیا چانسیان زیاترە. ئەی باشە لە گروپی ئێف؟ لە گروپی ئێف پۆرتوگال تقریبا سەرکەوتووە. سەرکەوتووە بەڵێ. بەڵێ پرتوگال سەرکەوتووە تکتەکەی کە لە بینی تورکیا و جۆرجیا و چێک ریپبلیک لە بینی ئەو سیانەیە هەیە تورکیاش چانسی زۆرە چونکە لە بەرەوەی ئەگەر یەک خاڵ بهێنێت مانای تورکیاش سەرکەوتنی مسۆگەرەکات یان ئەتوانم بڵێم پورتوگال و تورکیا زۆرترین چانسیان هەیە بۆ ئەو گروپە. باشە کاک دانا ئەمزانن تژی لە نێزیک سینۆرێ ئەڵمانیایێ دژی و تچوبوو هنەک تە هنەک گێم لوێ دەکێ تاماشە کربوون ناف خەلکێ دلڤان جهێ ژێر دبێژن fan zone من و هێرۆ نها مە بەحسا فرانکفۆرت کرد فرانکفۆرت ژی fan zone ەکێ مەزن لێ هەیە تە دکارە بەحسا ئەزموونا خۆ لور بکە وەختا تە تە لوێ دەکێ ناف خەلکێ دە لگەل خزمێ خوە و هەڤالێ خوە تە ناف خەلکێ دە تەماشە کرد چاوە بوو هەستەکی چاوە بوو ڕاستی؟ بەڵێ وەڵایی لە ڕاستیا کاک سیروان تەبعەن بۆ من زۆر زۆر خۆش بوو ئەوەی کە زۆر زۆری جێگەی دڵخۆشی بوو تەبعەن ئەمە یەکەم جارە لەو fan zone ە منیش بچم تیپی ڕۆمانیا بوو بڵێن هاندەرانی ڕۆمانیا و بەلجیکا بەیەکەوە بوون بەڵام بەڕاستی بەڕاستی زۆر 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 سەرسام بووم بە هاندەرانی ڕۆمانیا لە دوای ئەوەی 2-0 یاریەکەشیان دۆڕانە بوو بەڵام هەر لە پشتی تیپەکەیان بوون و زۆر ینی هاندەران بڕوان پێ بکە کاک سیروان ینی هەستە نەئەکرد هەستە ناکرد ینی حتا ئاڵاکەشیان لەگەڵ بەلجیکا تەنها یەک ئەمەی بەلجیکا ڕەشەوەی ئەوان شینیانی و ئەوەنە تێکەڵاو بوون حتا لەگەڵ ئەو برادری کە بێکەوەین ئەبوتم ڕێکاکەمانە ڕۆمانیا بەلجیکین ینی ئەوەنە ئێمە لە ناو ڕۆمانییەکانە کە بەلجیکا گۆڵی یەکەمی کرد دوای دوو دەقە لە ناوەڕاستی ڕۆمانییەکانە ئاهەنگمانە گێڕا و یانی شتێکی خۆش بوو و ئەوەی جێگەی سەرنجە وەکو بەڕێزیشتان ئیشارەتان پێ من تەبعەن ئێمە چووین بۆ شاری کۆلن دوو fan zone یان نەبوو ئەو جێگای ئێمە نزیکەی 12000 کەسێک گرت ئەوەی ئەوەی تر گەورەتر بوو هەر زۆر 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 زوو پڕ بوو فریای ئەوە نەکەوتین نزیکەی 20هزار کەسێک یعنی جەوێکی خۆشە هەموو خەڵکەکە مەشغوڵن بەو تۆپێنەوە ئیتر تۆپێن لەگەڵ ئەو برادەرەمان باسی ئەومانە کرد و وەکو بەڕێزیشتان ئەزانن تەنها ڕیازەیە لە هەموو تەنها وەرزشە کە بەو شێوەیە هەموو عالەم بەیەکەوە کۆکاتەوە. باشە کاک زانا بەری هێرۆ پرسیارێک دن بکە تێ تێ game ا ئیرۆ ئا بەلجیکا لکوی دەکێ تێ لماڵ تەماشا بکە یا لجهێکی دن. وەڵای لە ماڵ لەگەڵ چەند برادەرێکی خۆشەویست قەرارمان ناوە ئەمڕۆ میوانی خۆشەویستمان یەت و لەگەڵ ئەوانە بەتەمان ئیشەڵا سەیری کەین و بەخۆشی خۆشی خۆمان بکەین. بەخۆشی بێ کاک دانا. ئاڵاکەشمان داناوە. بەڵێ کاک دانا دەمەوێ دەزانم تۆ هەمیشە چاودێری هەڵەی ناوبژیوانەکان ئەکەی دەمەوێ بزانم هەتا ئێستا چ هەڵەیەکی ناوبژیوان کە زۆر ڕوون بووە بینیوتە لەم یاریانەیە ببورە بەپەلە ئەگەر پێمان بڵێی دەرهێنەر پێمەڵێ کاتەکەمان زۆری نەماوە. بڵێ کاتەکەمان تۆزێکمان بەرێ کاکە باسی حەکەمیەکەین نا زین چۆنە ئێرۆخان بەڕاستی دوو شت زۆر سەرنجی منی ڕاکێشا ئێمە هەمیشە داوای ئەومانە کرد کە تەکنەلۆجیا لەگەڵ بڵێن تۆپی پێ سوود لە تەکنەلۆجیا ببینێ بەڵام یەکەم زەرەرمەند لەم لەو تەکنەلۆجیایە تیپی بەلجیکا و بە ئێگزاکتیش لوکاکۆ کە لە سێ گۆڵ هیچ گۆڵێکی بۆ حساب نەکرا و دوانیشتان بە بۆنەی بەڵێ کاک تەکنەلۆژیا. دانا کاک دانا بەداخەوە کاتەکەمان تەواو بوو زۆر سوپاست زۆر دەکەین زۆر سوپاس سوپاس بۆ ئێوەش. ڤێکێ ژی سیروان. کشم داویا وێ جارا بێ هێرۆ خەلەکا بێ ئەمێ د قۆناغا بێ دە بەحساێ بکەین قۆناغا گروپا تەواو بوو ئەمێ جارا بێ بێتر بەحسا وێ کێ زیاتر بکەین. باسی ئەکەین وەکو کاک داناش باسی کرد هەمیشە کاتێک کە هەڵەی ناوبژیوان ئەبینرا کاتێک کە ڤار هات بەرێ. وا هەست دەکرا کە ئیتر کە ڤار دەست پێ بکات ئەم پرۆسەیە پێداچوونەوە ئەکا ئەم هەڵانە نامێنێ بەڵام لە هەندێک جارا هەڵەکان بەلێ. هەر لەوێیا ئەبێت سیروان و یانی ئەو هیچ ژی شتێک بەشەک ژ ناتوانێت ژ ژ بەشێکە لە خۆزایا ڤێ یاریەکە ڤێ یاریەیە ڕاست ئە بەڵێ یانی هە بڤێ نەڤێ بیرمە وێ گەلەک سەرەتا ئێمین کاتێک هەن. کە ڤار دەستی پێکرد من خۆم هەستێکم لەلا دروست بوو بوو وامەزانی ئیتر یاریەکان چێژی جارانی نامێنێ ڕاستە. بەڵام ئێستا ئەبینین لە هەم هەندێک ئەم ژی حاڵەتا فێربوون وەکوو بەڵێ تەماشەڤان وەکوو هاندەر ئێمەش ئەم ژی بەڵێ فێربوون و هەم ژی یانی یاریزان فێربوون کۆ ئێدی ئەڤ ژی بەشەک ژ خۆزایا یاریە بەڕاستی بەڵێ. تشتەکی بالکێشە سەدی سەد. بەلێ بەلێ گەلی بینەران بڤێکێ ژی ئەم گهشتن داویا بەرنامەیا خوە یا ڤێ هەفتەیە حەتا هەفتەیا بێ بمینن د خێر و خۆشیە دە لگەل سلاڤێن مە. هەر شاد و بەختەوەر بن.